ئەچینە پارێزگای هەڵەبجە. لە پارێزگای هەڵەبجە کۆڕێک بۆ ناساندن و بڵاوکردنەوەی نوێترین ژمارەی گۆڤاری زمان ڕێکدەخرێت و ئەوەی کە ئەم ژمارەیە ئەم ژمارەی گۆڤاری زمان لە تەواوی ژمارەکانی دیکەی یان ڕابردووی جیا ئەکاتەوە ئەوەیە کە سەرجەم بابەتەکان و کۆی گشتی ئەو بابەتانەی کە لەم ژمارەیە بڵاوکراوەتەوە بە شێوەزاری هەورامی بڵاوکراوەتەوە. لە نوێترین چالاکی خۆیدا بەشی ڕاگەیاندنی کۆلیجی زانستە مرۆڤایەتیەکانی زانکۆی هەڵەبجە بە هاوبەشی دەزگای زمانەوانی زانکۆی جیهان سلێمانی سیمینارێکی تایبەتی ئەنجامدا بۆ ناساندن و پێشکەشکردنی گۆڤاری زمانەوانی ئەوەی کە ئەم ژمارەیە لە ژمارەکانی دیکەی پێشتر جیاکاتەوە کە کۆی گشتی ئەو بابەتانەی کە لەم ژمارەیەدا خراونەتە ڕوو بە شێوەزاری هەورامی چاپکراوە و نووسراوە، ئەمەش بە ئامانجی دەوڵەمەند نیشاندانی زمانی کوردی و خستنەڕووی شێوەزارەکان و ڕزگارکردنیان لە فەوتان. ڕێکخراوی ژیوای کۆی گشتی بابەتەکانی ئەم گۆڤارەی ئامادە کردبوو بە چاپکراوی. جگە لە گۆڤارەکە، کتێبی بەڵگەنامەی گوڵ ئەنبەر هەورامان هەڵەبجە لە بەڵگەنامەکانی عوسمانی خرایە ڕوو، هەروەها ناساندنی بۆ کرا، ئەمەش بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە ڕۆشنبیران و مامۆستایانی زانکۆ و هەروەها چالاکوانانی هەڵەبجە. لە ژمارە نوێی گۆڤاری زمانەوانیە بە سوپاسێکی زۆر زۆرە بۆ سەرۆکاتی زانکۆی جیهان سلەیمانی کە پشتیوان و هەندەری بەردەوام پرۆژێن ئێمە بە هاوکاری ڕێکخراوی ژیوای کارمان کرد بۆی کە لایەکی جددی بکەنەوە لە هەورامان و لە هەورامی و پێمان وایە لاکردنەوە لە هەر شێوەزارێکی زمانی کوردی بەهێز ڕاگرتنی زمانی کوردیە و خزمەتە بە زمانی کوردی بەوەی کە ئەو شکۆمەندی گەورەی کە پێویستە هەیبێت و پێویستە تاکی کوردی شانازی پێ بکات لەسەر لە زمانی کوردیا ڕەنگ بداتەوە بە کۆی ئەو پرۆسەی کە ئێمە پیا هەستاوین لە ژمارە نوێی گۆڤاری زمانەوانیە کۆمەڵێکی زۆر بابەتی گرنگ لەسەر هەورامان لەسەر فەرهەنگی هەورامان لەسەر ڕێزمانی هەورامی لەسەر شێوەزارە جیاواز لەسەر بابەتە جیاوازەکانی پەیوەست بە هەورامیەوە بڵاو کراونەتەوە و ئەمە تا ڕادەیەکی زۆر ڕەنگدانەوەکی جدی هەبوو لەوەی کە ڕێکخراوی ژیوای توانیان بارکەکە هەستن و ئەمڕۆ بەشێکی زۆریان لێرە وجودیان هەیە و ئێمە لە خزمەتیانین زۆر زۆر سپاس بۆ سەرۆکایەتی زانکۆی هەڵەبجە بۆ ڕێکخستنی ئەم ئەم دەرفەتە کە لێرەوە ئەم کارە گرنگە و ئەم کار پرۆژە گەورەی پێشکەش بە هەڵەبجە کرێت. چونکە لام و گرنگ بێ کە بابەتەکی زانستیە بە لێکۆڵینەوەیە شش لێکۆڵینەوەیشتەننی ئی گۆڤارە لێکۆڵینەوەیشا سەر و قەواڵەکا و هەورامانین کە 35 لاپەڕێن لێکۆڵینەوەیشا سەروی سیاوچەمانەین ڕەگ و ڕیشە و سیاوچەمانەیش وستەن ڕوە بە گردی هەرمانێکی دافعێ تەرما بێ ئایجانەبی کیبۆردێ ما وەش کردن ئیسە گوگڵە نەهەن بە نامی هەورامی کیبۆردی ئی کیبۆردە چەنی چەنی ڕێکخراو و ئێس ئای ئێڵی نێودەوڵەتی وەش کریان وە گەرەکمان بێ ئا کیبۆردەیە بە عەمەلی کەرمێ وە پی گۆڤارێ تاوە چوو بە عەمەلیما کرد و گرت تا ئاگادارێن دێ هەفتەی وەڵینیش کتێبێ ترما بە هەورامی هەر پا تەختە کرێڵەیە بەر کرد ئومێدەوارە ئی هەنگامێ با بە هەنگامێ ژیونایوی زوان و هەورامی و بەحسش پەنە کریۆ و چیرۆکش پەنە بنویسیۆ و هورگێڵنایش پەنە کریۆ کە زوانەکەما دلێنە نەشو و ژیویۆ.